نوری نەمر. لە نووسینی، محەممەد فەتحوڵڵا گولەن. خوێندنەوە، هیوا کۆیی. خوێندنەوەی ئایەت و حەدیس، محەممەد عەبدولغەنی. بانگەوازی عیکریمە. دوژمنایەتی عیکریمە زۆر لە هی وەحشی زیاتر بوو. ئەو ڕاستەوخۆ دوژمنی ئیسلام خۆی بوو. واتە دوژمنایەتیەکەی ئەو، دوژمنایەتیەکی بە ئەنقەست و هۆشەکی بوو. لە بونیادی دانە دانەی ئەندامانی ئەو خانەوادەیە عیکرمەی تێدا گەورە بووبوو، دوژمنایەتیەکی سروشتی بەرامبەر بە ئیسلام هەبوو. سەرگەورەی ماڵ ئەبو جەهل بوو. جەهالەتی باوک ڕیشەی بە هەموو سوچێکی ماڵدا داکوتابوو، ئاسمانی ئەو خانەوادەیەی بە تاریکیە ڕەشەکەی ڕۆحی کردبووە چاڵێک لە چاڵەکانی دۆزەخ. خۆ ئەگەر بهاتایە ئەندامێکی ئەو خێزانە باوەڕی بهێنایە و مسوڵمان ببوایە، ئەوا ڕۆژی ڕووناکی لێ دەکرایە شەوەزەنگ و ئارامی لێ زەوت دەکرا و بە سەختترین شێوە ئازار دەدرا. عیکریمە وەک ئەوەی لە دوژمنایەتیکردنی ئیسلامدا لەگەڵ باوکی پێشبڕکێ بکات وەها بوو. لە هەموو جموجۆڵە ناپاکەکانی باوکیدا بەشداری دەکرد و دەست لەسەر سنگ ئامادە دەبوو. کوفر پەردەی بەسەر بیناییدا دادابوو. تەنانەت دوای فەتحی مەککەش ئەو هێشتا هەر لە یاخیبوونی خۆی نەکەوت. بەڵێ، زۆر بوون ئەوانەی لەگەڵ فەتحی مەککەدا دڵیان فەتح بوو و هاتنە ناو بازنەی نوورینی ئیسلامەوە. بەڵام عیکریمە دوژمنایەتیەکەی هەر بەردەوام بوو. ئەمە وێڕای ئەوەی کە لە کاتی فەتحی مەککەدا شمشێری لە مسوڵمانان هەڵکێشابوو و هەوڵی بەرهەڵستی دابوو، دواتریش بەرەو یەمەن هەڵهاتبوو. ئوم حەکیم هەم خێزانی عیکریمە و هەم کچە مامیشی بوو، ئافرەتێکی ژیر و بەفام بوو و پێشتر مسوڵمان بووبوو. ئەم ئافرەتە مەردە تەنها لەبەر وەفای هاوسەرێتی دەڕوا تا یەمەن و مێردەکەی قایل دەکا کە بگەڕێتەوە. بەڵام عیکریمە ڕووی هاتنە حزووری پێغەمبەری خوای نەبوو. ئاخر دوژمنایەتی و زوڵم و سوکایەتیەک نەمابوو دژ بەو سەروەرە ئەنجامی نەدابێت. گەر بڕیار بوایە دڕک و داڵ لە ڕێی دابنرێت، ئەو پێش هەمووان هەڵپەی دەکرد. گەر بڕیار بوو خۆڵ بە سەریدا بکەن، پێش هەموو کەس ئەو خۆی دەکرد بە خاوەنی ئیشەکە. بەڵام پێغەمبەری خوا، صلی اللە علیه و سلم، بە تەنگ هیدایەتی عیکریمەشەوە بوو. بۆیە هەمان ئەو مامەڵە هەستیارەی لە بەرامبەر وەحشیدا نواندی، لەگەڵ ئەمیشدا کردی. وەختێ عیکریمە هاتە خزمەت سەروەری جیهانیان، ئەو گیانی گیانانە بە گوفتارێک کە شایەنی گەورەییەکەی بوو، پێشوازیی لێ کرد و فەرمووی. مرحبا بالراکب المهاجر. سڵاو لە سواری کۆچبەر. ڕاستە هیجرەت بە واتا ئیسلامیەکەی کۆتایی هاتبوو، بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەک ئاماژەیەک بۆ لە دوورەوە هاتووی عیکریمە وەهای فەرموو. تەنها ئەم ڕستەیە بەس بوو بۆ تواندنەوەی کێوە بەفرینەکانی سینەی عیکریمە. ئیتر خۆی لە دەوری دەستی پێغەمبەردا گێڕا و داوای دوعای لێ دەکرد و دەیوت، ئەی پێغەمبەری خوا! داوای لێخۆشبوونم بۆ بکە لەسەر هەر دوژمنایەتییەک کردوومە، یان هەر کاروان و دەستەیەک بەشداریم تیادا کردووە و مەبەستم سەرخستنی شیرک و بتپەرستی بووە. پێغەمبەری خواش علیە الصلوە والسلام دەستی نزای بەرزکردەوە و فەرمووی. خوایە گیان لە هەر دوژمنایەتیەک کە عیکریمە کردوویەتی، یان هەر کاروان و سوپایەک کە بە مەبەستی بەرهەڵستی کردنی ڕێبازەکەت ڕێکی خستووە، بیبوورە و لێی خۆش ببە. هەر کە عیکریمە ئەم نزایەی 20، وەخت بوو گەشکە بیگرێ. چونکە هەرگیز چاوەڕوانی پێشوازیەکی لەو جۆرەی نەدەکرد. بەڵێ. چاوەڕێی نەدەکرد. ئاخر تا ئەو کاتە وەک هەر کەسێکی تری ئاسایی تەماشای پێغەمبەری خوای دەکرد و چاوەڕێی مامەڵەی کەسێکی ئاسایی لێ دەکرد. جا کاتێک ئەو هەموو گرنگی پێدانەی بینی، تێگەیشت کە لە گومانەکەیدا بە هەڵەدا چووە. بۆیە وتی، کەواتە ئەی پێغەمبەری خوا، بەڵێن دەدەم کە هەرچیم خەرج کردبێت بۆ بەرەنگاربوونەوەی ڕێبازی خوا، دەبێت دوو ئەوەندە لە پێناوی خوادا خەرج بکەم. چەندێکیش شەڕم کردبێت بۆ بەرهەڵستیکردنی ڕێبازی خوا، دەبێت دوو هێندەی ئەوە لە ڕێبازی خوادا خەبات و کۆشش بکەم. ئیدی لە یەرموک بەڵێنەکەی بردە سەر. ئەوەندە هەیە لێرە لە نێو ئەو شتانەی کە بەخشی، گیانیشی تێدا بوو. حەزرەتی عیکریمە بە خۆی و خاو و خێزانیەوە بەشداری غەزای یەرموک دەکەن. لە مەیدانی جەنگدا بریندار دەبێت و دەیبەنە ناو چادرێکەوە. کاتێک هاوسەرەکەی بەسەریەوە دەگری، ڕووی تێدەکات و پێی دەڵێت، مەگری، تا سەرکەوتن نەبینم نامرم. ئەمەش بۆ خۆی کەرامەتێکی تایبەت بوو. پاش تاوێک حارسی کوڕی هیشامی مامی دێتە ناو چادرەکەوە و دەڵێت، مژدە بێ، خوای گەورە سەرکەوتنی بە نسیب کردین. ئیتر لەو کاتەدا حەزرەتی عیکریمە داوا دەکات هەڵی بسێننەوە سەر پێ. هەڵمسێنن، چونکە وا پێغەمبەری خوا دێتە ژوورێ. ئینجا لەگەڵ ڕۆحیانەتی پێغەمبەری خوادا بەم شێوەیە دەدوێ، یا رسول اللە، ئایا بەڵێنەکەم بردە سەر؟ پەیمانەکەم هێنایە جێ؟ لە دوا هەناسەشیدا ئایەتی. توفنی مسلما وألحقنی بالصالحین. بە موسوڵمانی گیانم بکێشە و بمخەرە ڕیزی پیاوچاکانەوەی خوێند و گیانی بە خوای باڵادەست سپارد. بەڵێ بەڕاستی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر سوور بوو لەسەر هیدایەتی خەڵکی، لە تەبلیغدا سیمای نەسرەوتنی تێدا نەخشابوو، هێمایەک بوو بۆ ئاسۆیەکی چاونەبڕ. دەستی موبارەکی بۆ هەزاران و سەدان هەزار کەس درێژ دەکرد و بە سەدان و هەزاران کەسی بۆ جیهانە ڕۆشنەکەی ڕادەکێشا. کەچی هێشتاش تێربوونی نەدەزانی. ئاخر دەیویست هەمووان لە ڕەحمەتە فراوانەکەی بەهرەمەند بکات. بەڵێ، ئەو دەستی بۆ هیدایەتی سەرسەختترین دوژمنەکانیشی درێژ دەکرد. بەم شێوەیەش قووڵی چەمکی تەبلیغ و بەرزی ئاسۆی ئەم سیفەتەی لە پێغەمبەراندا پیشان دەداین. دەردی تەبلیغ خەوی زڕاندبوو. لە تەواوی ژیانیدا ڕۆژێک نەبووە پێغەمبەر، علیە الصلوە والسلام، خەوێکی ڕێکوپێکی لێکەوتبێت. ئاخر ئەو دەردەداری دەردی هەموو مرۆڤایەتی بوو. بەڵێ، ڕستەی، بە درێژایی ژیان نەبووە ڕۆژێک چاوی لێک بنێ و خەوێکی ئارامی لێ بکەوێت، تەنها وەختێک ڕاستە کە بۆ سەروەری جیهانیان بەکار ببرێت، چونکە تەنها ئەو بوو کە هەموو ژیانی لە پێناوی تەبلیغدا بەسەر برد. ساڵانی بەرایی دەورانی مەکە کۆڵان بە کۆڵان و چادر بە چادر دەگەڕا و لە کوێ بازاڕێکدا بنرایە و خەڵکی کۆببوونایەتەوە، مسۆگەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خۆی دەگەیاندە ئەوێ و بانگی خەڵکەکەی دەکرد بۆ سەر دینی حەق. لەم ڕێیەشدا تووشی سووکایەتی بێ شومار و بێ ڕێزی بێ ئەندازە دەبووەوە و خاک و خۆڵیان دەکرد بەسەردا، کەچی ئەو بێباکانە بەردەوام دەبوو لە ڕۆیشتن بەرەو ئامانجەکەی. وەرە ببینە ئەو سیمایەی کە فریشتەکان دڵیان نەدەهات لێی بڕوانن، وا موشریکانی مەککە تفی لێ دەکەن. وەرە ببینە ئەو ڕوخسارە درەخشانەی کە بە خاتری ڕووی ئەو گەردوون بەدی هێنراوە و دەم دەم خۆر لە ترسی ئەوەی نەبادا بە تینەکەی ئازاری بدات پەڵە هەورانی دەکردە پەچەی سەر ڕووی، وا ڕووبەڕووی ناشیرینترین سووکایەتی دەبێتەوە. هەر کە فەرمانی، خزمەکانت هۆشیار بکەوە، لە ڕێی ئایەتی. وأنذر عشیرتک الأقربین. پێغەمبەری خوا علیە الصلوە والسلام دەست بەجێ تەواوی خزمەکانی لە هۆز و تیرەکان کۆ کردەوە و بەم جۆرە لەگەڵیان دوا. خوای باڵادەست فەرمانی پێداوم کە نزیکترین کەسەکانم ئاگادار بکەمەوە، ئێوەش نزیکترین کەسانی منن، بەڵام هەتاوەکو نەڵێن، لا الە الا اللە، ناتوانم لە حزوری پەروەردیگاردا هیچتان بۆ بکەم، تەنها مەگەر ئەم وشەیە بڵێن، ئەوجا دەتوانم لە دواڕۆژدا گەواهیتان بۆ بدەم. ئەو سەروەرە بەم شێوەیە لەگەڵیان دوا، بەڵام ئەوان وەک بڵێی بێ گیان بن، وشەیەکیش چیە لە زاریان نەهاتە دەر بۆ وەڵامی ئەو نازدارە. تەنها ئەبو لەهبی مامی قسەی کرد. بریا لە گۆ بکەوتایە و قسەی نەکردایە. حەیف بۆ تۆ. بۆ ئا ئەمە ئێمەت کۆ کردووەتەوە؟ دوابەدوای ئەو قسەیەش خەڵکەکە بڵاوەیان لێ کرد. هەموو سەروەت و دارایی حەزرەتی خەدیجە ڕەزای خوای لێ بێ بۆ ڕێکخستنی خوانی سەرانی مەککە بەخەرج چوو. پێغەمبەری خوا علیە الصلوە والسلام داوەتی دەکردن و خواردن و خواردنەوەی بۆ ساز دەکردن و سفرەی بۆ دەڕازاندنەوە و بە باشترین شێوە میوانداری دەکردن سا بەڵکو لە نێوان ئەم شتانەدا بتوانێت وشەیەک یان شتێک بدات بە گوێیاندا بەڵام هەرچۆنێک بێ ئەمە نەدەلوا. حەزرەتی عەلی ڕەزای خوای لێ بێ باسی یەکێک لەو مەجلیسانە دەکات و دەفەرموێ، جارێ لەو جارانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم میوانداری سەر گەورەکانی مەکەی کردبوو، پاش نان خواردن باسی ڕاستی پێغەمبەرێتی خۆی بۆ کردن و وەک داخوازیەکی خزمایەتی داوای کۆمەکی لە کەسە هەرە نزیکەکانی کرد. لە کۆتایی قسەکانیشیدا فەرمووی، کەستان تێدا نییە لەم بابەتەدا ببێتە یارمەتیدەرم؟ ئەو دەمە من منداڵێکی لاوازی حەوساڵانەی ڕەنگ پەڕیو بوو. گۆزەیەکم پێ بوو ئاوم دەگێڕا. کاتێک بینیم کەس وەڵامی قسەکانی پێغەمبەری خوا ناداتەوە، خۆم پێ نەگیرا و گۆزەکەم دانا و هەڵم دایە. من هەم. من پشتگیریت دەکەم یا رسول اللە. پێغەمبەری خوا سێ جار داواکەی دووبارە کردەوە. بەڵام لە هەر سێ جارەکەدا جگە لە من کەسی تر وەڵامی نەدایەوە. ساڵان هات و ساڵان ڕۆیشت، پێغەمبەری سەروەرمان صلی اللە علیه وسلم بێ هیچ سروەت و وەڕسیەک بەردەوام بوو لە بانگەواز بۆ ڕێی حەق، خزمە نزیکەکانی تەنها ساتێکیش نەهاتن گوێ بۆ وتەکانی شل بکەن، ئیتر ئەویش بەڕێ کەوت سا بەڵکو لە دوور کەسانێک بدۆزێتەوە دڵبەستەی حەق بن و ئەمیش بە خۆری پەیامەکەی ڕۆشنیان بکاتەوە، بەڵام دۆزینەوەی مرۆڤی دڵزیندوو هەروەک ئەوەی چاوەڕوان دەکرا ئاسان نەبوو، ئەوەتا لە تائیف بەردباران کرا و گاڵتەی پێکرا. لە زۆربەی ئەو چادرانەی بۆی دەڕۆیشت دەردەکرا. بەڵام ئەو خواست و ویستە جدیەی هەروا بە هەوانتە دەرنەچوو. وەک بڵێی خواوەندی میهرەبان بەرەو دنیایەکی چاوەڕوان نەکراو کەمەندکێشی دەکرد. هەرواش بوو. ئەوە بوو قەدەر بەرەو عەقەبە ڕێنموونی کرد و بە کۆمەڵێک مرۆڤی سینە پاکی ناساند. لێرەدا شەش کەسی ناسی. ساڵی دواتر ئەم شەش پیاوە بوون بە دوانزە. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم چەند بابەتێکی پێ ڕاگەیاندن. لە حاڵێکدا ئیمانیان بهێنایە، دەبوو لە چوارچێوەی ئەو مەرجانەدا ئیمان بهێنن. ئەوانیش فەرمایشتەکانی پێغەمبەری خوایان بێ هیچ دوودڵیەک قەبووڵ کرد. ئیتر ئەوە بوو حەزرەتی موسعەبی لەگەڵ ناردن تا موسوڵمانێتیان فێر بکات. ساڵی دواتر حەزرەتی موسعەب بە خۆی و 72 کەسەوە هاتەوە بۆ عەقەبە. ئەمانیش بەیعەتیان دا بە پێغەمبەری خوا. لەم نێوەندەشدا حەزرەتی عەباس ڕەزای خوای لێ بێ ئامۆژگاری دەکردن بەوەی کە پێش بڕیاردان وا باشە چاک بیر بکەنەوە. ئەوەی بۆ ڕوون دەکردنەوە کە چۆن بە قەبووڵکردنی ئەم پەیامە هەموو جیهان لە بەرامبەریان دەوەستێتەوە و دەبێتە دوژمنیان، لە بەرامبەر ئەم قسانەدا هیچ کامیان پەشیمان نەبوونەوە، ئیتر بەم شێوەیە بەیعەتیان دا کە تەنانەت لە سەختترین حاڵ و باریشدا پێغەمبەری خوا بەسەر خۆیاندا پێش بخەن. نوری نەمر.